ئێمە وەک ژمارەیەک پارێزەر لە دادگای بەرایی سۆران لەسەر خراپی بارودۆخی دادگای سۆران و کەمی میلاکی دادوەران بەیاننامەیەک دەخەینە ڕوو. دادگای بەرایی سۆران لە نێو خۆیدا پێک دێت لە چوار دادگا کە بریتین لە دادگاکانی بەرایی باری کەسی لێکۆڵینەوە کەتن کە بە تەنیا دوو دادوەر هەر چوار دادگاکە بەڕێوە دەبەن لە کاتێکدا پێویست بوو هەر دادگای دادوەری تایبەت بە خۆی هەبێت کەمی ژمارەی دادوەریش لەم دادگا وای کردووە ماوەی دادبینی هەر داوایەک بۆ ماوەی سێ مانگ بخایەنێت و یەکلابوونەوەشی ساڵێک بۆ دوو ساڵ بخایەنێت هەرچەندیش پێشتر خراپی بارودۆخی دادگای بەرایی سۆرانمان باس کردووە و بەرزمان کردووەتەوە بۆ لایەنی پەیوەندیدار کەچی پشتگوێ خراوە. دوابەدوای کۆچی دوایی دادوەر بیلال کە هەردوو دادگای بەرای ڕوانزو چۆمانی لە ئەستۆدا بوو، دادگای تێهەڵچوونەوەی ناوچەی هەولێر بەبێ ڕەچاوکردنی بارودۆخی دادگای بەرایی سۆران و کەمی میلاکی دادوەر تیایدا بڕیاری داوە هەریەک لە دادوەر گۆران و دادوەر سوور دوو ڕۆژ لە سۆران و دوو ڕۆژەکەی تر یەکیان لە دادگای بەرای ڕوانزوو ئەوەی تریان لە دادگای بەرای چۆمان دەوام بکات لە کاتێکدا دادوەری دادگای تر هەبووە بیان بات بۆ ئەوێ کە ئەمەش گرفتی گەورەی لە دادگای بەرای سۆران دروست کردووە و دۆخەکەی لە پێشووتر خراپتر کردووە چونکە ئەو دوو ڕۆژە هەریەک لەم دوو دادوەرە لێرە نین تەواوی کارەکانی لێکۆڵینەوە کەتن بەرایی باری کەسی بەڵگەنامەکان بەڕێوە ناسن و تەواوی کارەکان دەوەستن و ماوەی دادبینی دوورتر بۆ و یەکلایی بوونەوەی داواکان تاخیرتر دەبێت لێرەوە وەک پارێزەران پارێزەرانی سۆران لە هەمبەر ئەم باردۆخە خراپەی دادگا تا چارەسەربوونی دۆخەکە هەڵوێست وەردەگرین و بەشداری هیچ دادبینێک ناکەین لە داواکانی کەتن کە پێویست دەکات پارێزەر تیایدا لەم داوانە ئامادە بێت.